پێم بڵێن بە هەزارها شەپۆلی دەریا کە نەمان چی دەمێنێتەوە؟ دەریایەکی هێمن بەبێ جوولە. شەپۆلەکان لەکوێ سەریان هەڵدا؟ بێگومان لە دەریایەکە. ئەی شەپۆلەکان لەکوێ ون بوون؟ بێگومان لە دەریایەکە. گەردەلوور و بایەکی بەهێز لەکوێ سەر هەڵەدا؟ لەناو ئەم هەوایە. ئەی کاتێک کە گەردەلوول و بایەکە نەما چی ئەمێنێتەوە؟ تەنها هەوایەکی بێدەنگ و بێجوولە. ئەم هەموو هەسارە و ئەم هەموو ڕۆژە، ئەم هەموو گەلاکسە، هەرچی بیری لێ دەکەیەوە لەکوێ سەریان هەڵداوە؟ لەنێو ئەم بۆشاییە بێکۆتاییە. ئەی کاتێک کە شی دەبنەوە، لەکوێ شی دەبنەوە؟ لەناو ئەم بۆشاییە بێکۆتاییە. کەواتە کاتێک کە بزر دەبن، تەنها بۆشاییەکی بێدەنگ، هیچ شتێکی تیان نیە، بەس بۆشاییە. هەمان شتە دەربارەی مرۆڤ و هەموو بوونەوەرەکانی تر و هەموو فۆرمێک لە ژیان، هەموو فۆرمەکانی ژیان، درەختەکان، ئاژەڵەکان، مادەکان، هەر هەموویان لەناو خودی ئەم ئاگاییەیە کە تۆ هەست دەکەیت. تۆ هەیت ئەمە جۆرێکە لە ئاگایی، تۆ هەیت ئەمە ئاگاییە. لەناو ئەم ئاگایی گشتیە تۆ ئاگایەکی سنوورداریت. هەموو ئەم شتانە لەناو ئەم ئاگایە گشتیە سەر هەڵەدەن، و کاتێک کە نامێنن لەناو خودی ئاگایە گشتێکە ونە بن. ئێستا پرسیارەکە ئەوەیە، شەپۆلەکە چێ بوو؟ شەپۆلەکە دەریایەکە بوو، خۆجیانی لە دەریایەکە. ئەی باو گەردەلوولەکە چێ بوو؟ تەنها هەوایەکە بوو، هەوایەکی بێدەنگ. ئەی تۆ چێیت؟ من چێم؟ ئێمەش ئەم ئاگاییین، ئاگایە گشتین کە هەیە لە هەموو شوێنێک، لە هەموو ئەم بۆشاییەدا، لە هەموو شتێکدا کە دەبینرێ وەیە نابینرێ، وەیە هەستی پێ دەکرێ، وەیە هەستی پێ ناکرێ. پرسیارەکە ئەوەیە، ئێستا تۆ چێیت؟ تۆ چێیت؟ چێ دەیەوێ؟ چێ نایەوێ؟ چی ئەیوێ بگا بە حەقیقەت؟ چی عەوداڵە؟ چیە کە تاوانباری دەکەی؟ چیە کە تۆ ڕقت لێیەتی؟ چیە کە تۆ خۆشت دەوێ؟ چیە کردارێک ئەنجام دەدا؟ لە هەمووی گرنگتر، لە هەر هەمووی گرنگتر، ئایا تۆ ئەو کەسەیت کەوا وا دەزانی کەوا تۆیت، واتە کەسێکی جیا؟ چیە بیر لەمە بکەوە؟ ئەگەر لەم شتا نمونانەی کە هێنامان، کە شەپۆلەکان هەر دەریایە، گەردەلوول و بایەکە هەر هەوایە، هەسارەکان و هەموو شتەکانیش هەر لەناو ئەم بۆشاییە سەریان هەڵدا و لەناو ئەمەش بوونە بن، ئەی تۆ چی ئازیز؟ تۆش تەنها بۆ لەناو کات و شوێندا سەرت هەڵداوە،
لناو كاتو شوين داونا بيت براو أبديت كا يك آقايا باشا بيل لو بكانوا اگر شابو لكان كون بون چه باسي شابو لك بكا چه شابو لكاني كببيني ایا هیچ کاته کبو شپولکان لدریا زیابن ایا هیچ کاته کبو گردلولو با به زکا لهوایا کجیابن ایا حسارو استیرو مزرکان گلاکسکان قتیان لمبوشایا بیلم ابکوا توش به همان شوید توش عزیزم به همه شوید اما شکر نوی منه شکر نوی شپولی که شپولی چی آگایی ایتر بزانه هیت سوری چیه با تو بزانه هیت شتیکت پیده بخشه شتیک لطو ده جولینه فوانگت ده گوره نازانم تو ازانید عزیزی منم کاتی چوش